بەڕێبەرایەتی تەندروستی سلێمانی باوکاری سەنتەری چارەسەری نەخۆشیەکانی مەمەک لە شاری سلێمانی یەکەمین کۆنفرانسی زانستی سەبارەت بە هۆشیارکردنەوەی شێرپەنجەی مەمەک ڕێخست. پسپۆڕێکی نەخۆشیەکانی شێرپەنجەی مەمەک لە سەنتەری چارەسەری نەخۆشیەکانی مەمەک دەڵێت ئێستا بەهۆی بەرزبوونەوەی ئاستی هۆشیاری تەندروستی ئامارەکانی سەردانیکردن لەلایەن ژنانەوە ڕۆژ بەڕۆژ ڕوو لە زیادبوونە. ئامارەکانمان لە زیادبوونە لەبەر ئەوەی بەڕاستی نەخۆش زیاتر ئستا ئاستی وشاری بەرز بەتەوانێت و نەخۆشێکی زۆریش ڕوومانتی ئەکا لە سلێمانی و دەوروی پشتی و هەروەها بابڵین لە جنوبی عێراقیشەوە. وەزیری تەندروستی حکوومەتی هەرێمیش ڕایگەیاند ئامارەکانی توشبوون بە شێرپەنجە و شێرپەنجەی مەمەک لە هەرێمی کوردستان کەمترە لە ئاماری ستاندەردە جیهانیەکان و پسپۆڕێکی چارەسەرکردنی نەخۆشیەکانی مەمەک لە نەخۆشخانەی هیوا ئاماژە بۆ ئەوە دەکات ساڵانە لە نەخۆشخانەی هیوا زیاتر لە 360 نەخۆش پشکنینی توشبوون بە نەخۆشی شێرپەنجەی مەمەکیان بۆ دەکرێت. سەبارەت بە ئامارەکانی شێرپەنجە لە کوردستانە ئامارەکان وکو ئامارە جیهانیەکانە و ئێمە لە بەکو ستاندەرەکانی ڕێکخراوی تەندروستی جیهانین هەندێک لە ئامارەکانمان وەکو ئەوان وایە و هەندێکیش ئەو ئامارەکانمان لە ژێر ئەو ئامارەوەیە. ئیستا حالیان ئامارەکەم لانیە، بەڵام ئەوەی دڵنیام لێ کە هەموو زۆربەی زۆری ئامارەکانی شێرپەنجە لە ژێر ستاندەری جیهانیەوە هەیە و ئێمە هاوڵاتیان دڵنیا دەکەینەوە کە هەر کەرەسەیەکی پێشکەوت و هەر ئامێریکی پێشکەوت و هەر دەرمانێکی پێشکەوت و لەم بوارە دەرچێ ئێمە بتوانین بەپێ ئیمکان بۆ هاوڵاتیانی خۆمانی دابی بکەین. کە ڕژەی توشبووانی ژنان بە نەخۆشی شێرپەنجەی مەمەک کەمترە لە ڕژەی توشبووانی نەخۆشەکانی ئەمریکا بە نەخۆشی شێرپەنجەی مەمەک و ئێمە ساڵانە نزیکەی 360 نەخۆشێکمان تەشخیص ئەکرێ وەکو نەخۆشەکانی شێرپەنجەی مەمەک. نەخۆشی شێرپەنجەی مەمەک یەکێکە لە بڵاوترین جۆرەکانی شێرپەنجە لە جیهاندا کە تووشی ئافرەتان و هەندێک جار تووشی پیاوانیش دەبێت. با پەیامارێکی سەنتەری چارەسەری نەخۆشیەکانی مەمەک لە ساڵی 2007ەوە تاکووەم ساڵ لە هەرێمی کوردستان زیاتر لە 105,000 کەس سەردانی سەنتەرەکەیان کردووە و لەو ژمارەیەش 887 کەس تووشی شێرپەنجەی مەمەک بوون. شێن عوسمان، KNN سلێمانی.